هاوڕێیانی هێژام کاتەدان باش، گەر لە هەمان دەورو بەردابژین، هەمان هەژێنەر کارمان تێدەکەن. جێسە سوورمان نابێ کە بە هەمان شێوە هەسمان بە هەژێنژێ. خۆگەر ئەدیب یان هونەرمەند بین، بتوانین یان بزانین هەستی خۆمان لە بەرهەمی هونەری یان ئەدەبیدا دابڕێژین، خۆ ڕەنگە ئەو بەرهەمانە لێکەوە زۆر نزیک بن. ڕەنگە تەنیاجیاوازێک لەوە دابێ کە ئایا هونەرمەند یان ئەدیب چەند توانای داڕشتنی هەستی خۆیان هەیە لەژێر ئەو هەژێنرانەی دەوروبەردا. من ڕێبوار فەتاحم، بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیریە. زۆر سوپاسی ئێوە دەکەم گەر سەبسکرایبیم کەناڵە بکەن بە هاوڕێکانتانی بناسێنن. ئەمانە دەبنە هاندەرم بۆ بەردەوام بوون. وێنەکانی ئەم بەشە گەر ئاماژەیان پێنەدەم خۆم گرتوومن. ئەم بەشەم تەرخان کردووە بۆ بەراوردکردن. دوو شێعر بە یەک بەراورد دەکەم. شیعرەکان شیعری هێمن موکریانی و مامۆستا گۆرانن. لای من ئەم دوو شیعرە لە زۆر بنەمادا تەباو کۆکن، زۆر لە یەک دەچن. ئامانجم ئەوەیە ڕوونی بکەمەوە گەر لە دەوروبەری وەک یەکدا بژین، دەوروبەرێکی سیاسی، کۆمەڵایەتی، ئابووری، کلتوری و ڕۆشنبیری وەک یەکدا بژین، جێسە سوورمان نابێ کە بەرهەمی هونەری و ئەدەبیمان لە یەک بچن. لەلایەکی دێوە پیشانی دەدەم کە ئێمە وەکو هونەرمەند تەنانەت وەکو مرۆڤی ساکاریش دەکرێت بکەوینە ژێر کاریگەری یەکترەوە. بۆ نمونە ئەو شێوازە شیعرە کلاسیکیەی سێ کوچکەی بابان دان مەزراند، سالم و نالی و کوردی، هەتاکو ئەمڕۆ بەردەوامە. هەتا ئەمڕۆ هەندێ لە شاعیران بەو شێوازە کلاسیکیە شیعر دەنووسن. هەروەک ئەو ڕێبازە شیعرە نوێیەی لە سەرەتای سەدەی بیستەمدا سەری هەڵدا تاکو ئەمڕۆ هەر بەردەوامە. ئەم ڕێبازە لە ساڵی 1913دا دەستی پێکرد لە سەردەستی عەبدوڕەحمان بەگی بابان کە ناسراویشە بە عەبدوڕەحمان بەگی نفوس، نەجیب ڕەشید، شێخ نووری، شێخ ساڵح لەگەڵ مامۆسا ڕەفیق حیلمی. دواتر لە 1930دا مامۆسا گۆران، مامۆسا عەبدوڵڵا گۆران دەچێتە پاڵیان و ئەم دەبێ پێشڕەوی ئەو ڕێبازە. ئەوانی دی بە زۆر هۆکاری جیاواز کەمێک لە شیعر دوور دەکەونەوە. زانیاری ورد لەسەر نوێکردنەوەی شیعری کوردی لە کتێبەکەمدا دەستەبەرە، لینکەکەم بۆ داناون. ئەو دوو شیعرەی کە لێرەدا بەراوردیان دەکەم یەکێکیان شیعری مامۆستا گۆرانە بە ناوی بەسەرهاتی ئەستێرەیەک، ئەوی دیان شیعری هێمن موکریانیە بە ناوی گریانی نیوە شەو. ڕاستەکەی نازانم مامۆستا گۆران کەی شیعرەکەی نووسیوە. هەڵبەت لە دیوانی هێمن موکریانیدا نووسراوە کە شیعرەکەی هێمن لە ساڵی 1948دا نووسراوە. دڵنیا نیم تا چەند ئەو ساڵە ڕاستە. بەر لە شرۆبەکردنی با پێشەکی شیعرەکەی مامۆستا گۆران بە سەرهاتی ئەستێرەیەک بخوێنینەوە. بانگی شێوان لە ئاسمانی خۆرنشین، ئەستێرەیەک ئەجری وێنێ گەش شیرین. دەوروپشتی دەریای شینەوە بە تەنیا سەرنج ئەدا لە ئێوارەی ڕووی دنیا. لە پرشنیا هەیە شێوەی چاوی کاڵ، لە لەرزینیا زەردەخەنەی لێوی ئاڵ. وەکە ئەو گوڵەی ئەیدا لەسەر نازدارێ، تێر نابێ لێی هەر چاوێ بۆی ئەنواڕێ. منی ژێ چێل و تەماشاکەرانم، دڵگیرۆدەی ئەم جوانی ئێوارانم. لەسەر گردێ بەرامبەری ئەوەستم، کەیلی بزەی ئەبێ سەرنجی مەستم. تاریک دایە ئەستێرەی تر بەرەو دوا فڕێ ئەدەن چارشێو لە ئاستی دنیا. بەڵام ئێستا ئەو ئەسپایی بەرەو خوار هەڵە خلیسکێ کز کز ئەگاتە لێوار. لێوی تینووی کەل وەک دڵۆپ ئەیمژێ، ئەی داخەکەم مەرگی نیشتن ئەی کوژێ. ئەم ئەستێرە بەسەر هاتی دڵگیری لە کام ڕۆحا نابزوێنێ زویری. با ئێستا شرۆڤەی شیعرەکە بکەین. لە چوار بەیتی یەکەمدا مامۆستا گۆران ئەو دەوروبەرە دادەڕێژێ کە ئەستێرەکەی تێدا بووە، ئەو ئەستێرەی کە ئەمسەرسان بووە پێی و ئێواران چۆ بۆ سێی. لە دوو بەیتی دوای ئەو چوارە مامۆستا گۆران باسی خۆی دەکات، خۆی دەخاتە ئەو دەوروبەرەوە کە ئەستێرەکەی تێدا بووە، یان شوێنی خۆی لەو دەوروبەرەدا دیاری دەکات کە ئەستێرەکەی تێدا بووە. دەڵێ منی ژێکێ لەو تەماشاکەرانم، دڵگیرۆدەی ئەم جوانی ئێوارانم،
لەسەر گردێ بەرامبەری ئەوەستم کەیلی بزەی ئەبێ سەرنجی مەستم. ئەوە سەرنجی مامۆستا گۆرانە بۆ ئەستێرەکە. دواتر باسی مەری ئەستێرەکە دەکات بە چوار بەیت، هەتا دەگاتە دواییم بەیت کە وەسیوی ئەستێرەکە بەم جۆرە دەکات. ئەم ئەستێرە بەسەرهاتی دڵگیری لە کام ڕۆحا نابزوێنێ زویری. ئەمە شێرەکەی مامۆستا گۆرانە کە بۆ ئارامی دەرونی خۆی بۆ سەیری ئەم ئەستێرەیە چووە. ئێستا با بزانین شێرەکەی هێمن موکریانی چۆندا ڕێژراوە. شێرەکەی هێمن موکریانی بە ناوی گریانی نیوە شەو. شەوانە ئەو دەمانەی شەو دەگاتە کاتی نیوە شەو، خەڵک نوستوو لە چاوی من کە سەردی سانڕەوان دیخەوم، سکوتێکی بەسام سەر تا سەری ئەم دێدا دەگرێ، دەڵێی هەر زیندەوارێکی هەیە لەو دێدا دەمرێ، لە هیچ لاخش پێیەک نایە، چرای ماڵێکی نایسێ، بە ئەسپایی لە ماڵ دێما دەرێ، دەخوشم وەکو نیسێ، تەکو تەنیا بە ئارامی دەچم بۆ گردەکەی بەردێ، بە دڵتەنگی و کز و خەمناکی ڕادەکشێم لەسەر بەردێ، دەکەم جا سەیری ئەستێران و هەڵدەم ژم شنەی شەو با، شەو ببێ دەنگی چەند خۆشە، هەمیشە خۆزگە هەر شەو با، وەکو ئاواڵی چاک ئەستێرەکان گوێڕاتە دێرن بووم، هەتا بۆیان بەیان کەم موو بە موو ڕازی دەروونی خۆم، کوڵم هەڵدەستێ ئەو جارە و لەبەر دەردم دەناڵێنم، هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەبارێنم. شەوانە گەر نەکەم ئەو شیوەن و ناڵین و گریانە، دەسووتێنێ وجودم ئاگری ئەم جەرگە بریانە، بڵێ گریانی نیوەی شەو دەکا ناسۆری دڵ مەرهەم، کوڵ و کۆمدا دەمرچێنێ و بەجێ دێڵێ دڵی من غەم. لای من شێعرەکەی هێمن موکریانی بۆ ئەو مەبەستەی من دەمەوێ چوار بەشە. لە بەشی یەکەمیاندا هەروەکو مامۆستا گۆران ئەمیش ئەو دەوروبەرە دادەڕێژێتەوە کە خۆی تێیدا بووە. دیارە لە گوندێک بووە، نیوە شەو بووە، هیچ دەنگێک نەهاتووە، هەموو زیندەوەرێک نوستووە. لە بەشی دووهەمدا ڕۆڵی خۆی یان پێگەی خۆی لەو دەوروبەرەدا دیاری دەکات. ئەویش چییە؟ بە ئەسپایی لە ماڵ دێما دەرێ، دەخوشم وەکو نیسێ، هەتا دوایی لە ماڵاتوەتە دەرەوە، کۆتۆتە ڕێ، چۆتە سەر بەردێک لەسەر گردێکی دیاری کراو لە گوندەکەدا. لە بەشی سێهەمدا باسی ئەستێرەکان دەکات کە وەکو هاوڕێی بوون جوان لێگرتووە، ئەم چی لە دڵدا هەبووە بۆ ئەوانی بەیان کردووە. لە ئەنجامی ئەمەدا باری دەرونی خۆی بەم جۆرە وەسف دەکات، کوڵم هەڵدەستێ ئەو جارە و لەبەر دەردم دەناڵێنم، هەتا ئاوری دڵم دەکوژێتەوە ئەسرین دەبارێنم. کەمێک جیاوازی لەگەڵەوەی مامۆستا گۆراندا هەیە. مامۆستا گۆران زۆرتر بۆ تەماشاکردن چووە، چووە سەیری ئەستێرەکەی کردووە، بەڵام ئەمە ئارامی فێبەخشیوە. لە بەشی چوارەمدا هێمن موکریانی وەکو بڵێیت گژگیری دەکات کە ئەمە هەموو شێوێک ئەگەر ئەمە نەکات، هەموو شێوێک نەچێ بۆ گردەکەی بەردێ، باری دەرونی تێک دەچێ. ئەمجا دەڵێ بەڵێ گریانی نیوەی شەو دەکا ناسۆری دڵ مەرهەم، کوڵ و کۆمدا دەمرچێنێ و بەجێ دێڵێ دڵی من غەم. ئەمیش کۆتاییەکی ئەرێنی هەیە هەروەک ئەوی مامۆستا گۆران. مامۆستا گۆرانیش مەرجی ئەستێرەکە یا مەرجی شەوانەی ئەستێرەکە وەها دەبینێ کە زویری لە دڵا لا دەبات. هێمن موکریانیش ئەم گریانی نیوە شەوە بە ئەرێنی دەبینێ. ئەگەر ئەم گریان و ناڵینە نەکات، باری دەرونی هێمن نابێتەوە. وەک دەبینین لە یەکچوونێکی زۆر لە نێوان ئەم دوو شیعردا هەیە. لە سەرەتادا هەردوو شاعر ئەو دەوروبەرە دادەڕێژنەوە کە شێعرەکەیان تیادا نووسیوە. لە بەشی دووەمدا هەردوو شاعر پێگەی خۆیان لەو دەوروبەرەدا دەنیشان دەکەن کە شێعرەکەیان تیادا نووسیوە. مامۆستا گۆران سەیری ئەستێرەیەک دەکات، هەرچی هێمن موکریانیە ڕاز و نیازی خۆی بۆ ئەستێران دەردەبڕێ. لە دواییین بەشی شێعرەکەدا مامۆستا گۆران سەیری مەرجی ئەستێرەکە دەکات.
لەگەڵ ئەوەشدا کە ئەستێرەکە لە بەرچاوی ئەمەوە دەمرێ، ئەم بە ئەرێنی تێدەگات، چونکە ئەم ئەستێرەیە زوێری لە ڕۆحە لاعباد، زوێری لە ڕۆحە دەبزوێنێ. هەرچی هێمن موکریانیە، لەگەڵ ئەوەشدا لەم دەوروبەرەدا ڕازی دڵی خۆی دەردەبڕێ و وەک خۆی دەڵێ فریندەك دەڕێژێ و کوڕی هەڵدەستێ. لەگەڵ ئەوەشدا کۆتاییەکەی بە ئەرێنی دەبینێ، خۆی دەڵێ کە شەوانە پێویستی مەم گریان و ناڵینەیە، ئەگەر ئەم گریان و ناڵینە نەکات وجودی دەسووتێ. ئەمجا لە دوایین دێڕا هێمن دەڵێ: بڵێ گریانی نیوەی شەو دەکا ناسۆری دڵ مەرهەم، کوڵ و کۆم دادەمرچێنێ و بەجێ دێڵێ دڵی من خەم. وەک دەبینین تەنانەت کۆتایی شێرەکانیش لێک دەچن. خۆ ڕەنگە تەنیا دوو خاڵ لە ناوەرۆکدا ئەم شێرە لە یەک جودا بکاتەوە. یەکەمیان ئەوەیە کە مامۆستا گۆران چاودێرە، چالاک نییە لەگەڵ ئەستێرەکاندا، بە ئینگلیزیەکەی پرۆاکتیو نییە، تەنها وەک خۆی دەڵێ تەماشاکەرە. هەرچی هێمن موکریانیە، چالاکە لەگەڵ ئەستێرەکاندا گفتوگۆ دەکات، ڕازی دڵی خۆی بۆ ئەستێرەکان دەردەبڕێ، ئەستێرەکان گوێ لێ دەگرن وەکو هاوڕێیەکی دڵسۆز. خاڵێکی دیکە ئەوەیە کە مامۆستا گۆران جەختی زۆرتر لەسەر سروشتە، خود یا خودی گۆران لە شێرەکەدا کەمێگونە، زۆرتر باس لە سروش دەکات. هەرچی هێمن موکریانیە، جەختی شێعرەکەی لەسەر خودە، لەسەر خۆیەتی ڕاز و نیازی خۆی دەردەبڕێ، زۆرتر هێمن یا خودی هێمن لە شێعرەکەدا ڕاوەستاوە تاوەکو سروشت. ئێستا من دەپرسم: ئایا هێمن موکریانی شێعرەکەی گۆرانی دیوە تاکو لەژێر کاریگەری شێعری ئەودا شێعرەکەی خۆی نووسی بێت؟ من هیچ زانیارییەکم نییە. دیارە ئاگادارم کە هێمن موکریانی کۆمەڵێک شێعری هەیە کاریگەری گۆرانیان لەسەر زەخە. هەروەها هێمن بۆ مەرجی گۆران شێعرێک دەنووسێ بە ناوی شینی گۆران. گامانە هەمووی نیشانی دەدەن هێمن موکریانی ئاگاداری شێعری گۆران بووە. گەر هێمن ئەم شێعرەی گۆرانی نەدیبێت، مانای ئەوەیە کە هەردوو شاعیرەکە لە دەوروبەرێکی لە یەکچوودا شێعرەکانیان داڕشتووە، بۆیە شێعرەکان لێک دەچن. گۆران شاعیرێکی کاریگەر بووە لەسەر هەموو ئەو شاعیرانەی کە هاوچەرخی خۆی بوون یا بەدوایە و داهاتوون. لەوەش بە ئاگام کە زۆربەی شاعیرە کوردەکان شیعریان بۆ ئەستێرە نووسیوە یان ئەستێرە بابەتی شیعریان بووە. پیرەمێرد نمونەیەکی جوانە کە چەند شیعرێکی نایابی هەیە بابەتیان ئەستێرەیە. ئێستا لە کێشی شیعرەکان دەڕوانم. مامۆستا گۆران بە سەرهاتی ئەستێرەیەکی بە کێشی بڕگەیی یا بە کێشی پەنجە نووسیوە. هەموو دێڕێکی یانزە بڕگەیە وەکو لە وێنەکەدا دابەشم کردووە. ئەم کێشە لەگەڵ کێشی لیریکی فۆکلۆردا تەبایە، لەوەدا کە هەردووشیان کێشی پەنجەن. هەڵبەت کێشی بەسەرهاتی ئەستێرەیەک لەگەڵ فۆکلۆردا جیاوازە، لەوەدا کە زۆربەی فۆکلۆر یان دەبڕگەیە یان کەمترە. بۆ نمونە: کوێستانان خاڵ خاڵ بەفری ناچێتۆ، قیبلەم تۆراوە و ئاشتی نابێتۆ، یان بینێ باندڵم ناسکە پەنجەکەت، باوەشێنم کە بە ئەگری جەکەت. ئەمانە هەموویان دەبڕگەن. هەروەها لەوەدا لە شیعری ئەو شاعیرانەوە نزیکە کە بە زاراوەی گۆرانی نووسیویانە، وەکو مەولەوی و بێسارانی و وەلی دیوانە، بەڵام لێشیان جیاوازە، چونکە ئەوان زۆربەی شیعرەکانیان ئەگەر نەڵێم هەمووی بە دەبڕگە نووسراوە، نەک بە یانسە. هەرچی هێمن موکریانیە گریانی نیوە شەوی لەسەر بەحری هەزەج داڕشتووە، کە دیارە بەحرێکی کێشی عەروزە. لەم بەحرەدا چوار جار مەفاعیلون دووبارە دەبێتەوە، یعنی هەموو بەیتەکە هەشت مەفاعیلونە. هێمن ئەم بەحرەی لە زۆر شێری دیکەشدا بەکارهێناوە وەکو ناوەکانیارم نووسیوە. ئەوەی کە جێی سەرنجە لێرەدا هەڵبەت بابەتی ئەم باسە نییە، کێشی عەروزی کوردی و فارسی لە کێشی عەروزی عەرەبی جیاوازە. ڕاستەکەی کێش لە زمانی کوردیدا هێشتا جێی کۆشە، هەڵبەت فارسەکان کەمێک لە ئێمە پێشکەوتووترن لەوەدا کە توانیویانە کێشی شێعرەکانیان دەستنیشان بکەن، هەروەک توانیویانە ئەو دەریایە دیاری بکەن کە لە نێوان عەروزی فارسی و
ئەرووزی عەرەبیدایە ئێمە هێشتا نەمانتوانی ئەوە بکەین. من سوپاسیەوە دەکەم کە لەم بەشەدا هاوڕێم بوون ئەتاکوو بەشێکی دیکە ئارام و بەختەوەر بن لەگەڵ ڕێز و خۆشەویستی ڕێبوار فەتاح. هیوادارم بیرتان نەچێ سەبسکرایبی ئەم کەناڵە بکەن. زۆر سوپاستان دەکەم.